سلاح ران نمانه بس اريكين لا اسمبلي لانجوجا بوي اريك دروس كين لا اسمبلي لانجوجا هر وكو چون variable ما تعريف فكر اتاني بون من نه variable اي جا اگر مثلا او نرخانه که داخله که لا دو بت بی کاتو یعن چار بت من لیره دو بت بکنه من کاتا نسین دی بی و لیره او نرخانه داخله که امانه نلا اریکه به هر وکو ازن اری کاملک ولیو لخواه گره سمین تو هم یک داخل کم دو سه چوار بمشه وی حتی ناکو تا تانم چند ولیو که تیه داخل کم بمشه سه اریه کم درست کردو ولم آیا چون اتوانم من اکسسی او ولیو هنه بم من نتوانم لیره مثلا نکسه بلیم موی ای ال ای ای کم بمشه وی حاله لابی دیاری که چه نرخی اکتوه لناو ریکه که اتوی لناو ای الابه اویج لره اندیکس ها وکو ازانن اندیکس لا صفر رو دست بگه بون من امین امه والیو یکم که اندیکسی صفر چه تا ای الابه که تا ای واری بلغه نوسم انجام کوانی که واهی یکم اندیکس ها نوسم صفر بمشوه ایسا اگر رانی کم ابه نرخی ایل اندیکسی صفر چه بتا ای الابه که یکم ساگر رانی کن و کو بمشه ساگر بمشه و کو دقت کن AL یکی با داخل بود و با value کانی کش به ما شو اس بول من اگر من بمه نرخی اندکسی دو داخل به کن نرخ کی سه قاتل ره دو انوسم رانی کم ما AL به کی با داخل به AL ابه سی با داخل به و کوی بینن سی با داخل بود اما شوازه که که اتوانی نرخی اتوانی نرخ بم شوه داخلی کن آها دانه بدانه بام شوازی که هی که پی او تره دوپلیکس یعنی دوپلیکیت ایسا بون مونه لره علم چی پینج دوپ بون مونه کوانه دو اما يعني چی؟ اما يعني ورا پن پنجار دوم با داخل که سعی ما رنگم سه پنج دوی تیه. ابی ها کدی قطعن دو چوا ای ایلا ولی برای پنج دوی تیه سعی بون مونه اندکسی صفر کم هر نرخکی دو. سعی رنی کم نرخکی هر دو. اندکسی آخر او کوزان خوی سایز اکی پینجن اندیکس اخیر چنگد سایز کم یک کارت چوارا با همه شوا ساگر رانی کم هر دوم بیمشانه لا دوپلیکیتا مرجنی یعنی یک نرخ دوباره کاتو اتوانه چند نرخ یک دوباره کاتو ایسا بانم نجاتی دو تانو بلیم دو سه واتا دو سه پینجار بوم دوباره کرو او کوی بینن دو نرخ کاتا دو کارا پینج اکاتا ده قطعا سایزی اری که من ده قطعا ده ولیو تیه ده دو سی سی تیه یعنی بام شوی درجه ولی که من آواهی دو سی آوا دو سی بام شوی تا کو قطعا سایز که به بده از اگر بون منا بتم سایزی اینه که بو بده لبروی دو کارپین جکات ده اندکسی آخر قطعا نو اسابه اگر امران کم ابی سی بشه تا ایلاج که سی آخر نرخه ساگر رانی کم او که بینم سی چون او نرخه کهو اگر بونم نو بلیم هشت او که تا دو اچه تا نو ای ایلاج او که بینم دو چون او ای ایلاج سائما هاو كشيك من هيك بمشي على نخي اكس مبوب دزروا كاتك اي لا اندكسي صفرة زائد اي لا اندكسي كبكا كارتي اي لا اندكسي دوا والدوا او هموية دابشي اي لا اندكسي سيابكا واريك شيا ونتيك بمشي ونخكي بمشي ويا ساقر بينا ايرا بكمشت اريكا دروسكين اري اي كا لا چوار نرخ بكات بو او شش و سيو دو دوغو بمشي ويا و نرخی x معنیه که تا x الیم دی بی بمشوه جاره نزند راو بایو بین
پێش هەموو شتێک سەیری هاوکێشەکە بکەین. ئەبێ ئەم کەوانەیە یەکەم شت جێبەجێ بکەین پێش هەموو شتێک. ئەگەر دقت بن ئێمە کەڕەتمان هەیە، وەکو هاوکێشەی بیرکاری دامەت کەڕەت پێش کۆکردنەوەیە. کاتێک ئەم جارە بێ من ئەی لە ئیندێکسی یەکە کەڕەتی ئەی لە ئیندێکسی دووا بکەم. پێش هەموو شتێک کێم نرخی ئەی لە ئیندێکسی یەکە ئەخەمە ناو ئەی ئێڵەوە، وەم نرخی ئیندێکسی دوو ئەخەمە بی ئێڵەوە. دەڵێم بی ئێڵ لە ئیندێکسی دووە بەم شێوەیە، وە کەڕەتی بی ئێڵ کەڕەتی ئەی ئێڵ یەکەم بەم شێوەیە. ئێستا گەڕانی کەین ئەی لە ئیندێکسی یەکە چەنە؟ سێیە. سێ کەڕەتی دوو ئەکاتە شش. سەبزانین ئەکاتە شش واتە بێ ئەی ئێڵ یەکسان بێ بە شش. ساگەڕانی کەم ئەی ئێڵ یەکەم جار سێیتیایە، اینجا بی ئێڵ دوویتیایە، دوو کەڕە سێ ئەکاتە شش. وەکوی بینن ئەی ئێڵ ئێستا شەشە. دوای ئەوە چیمان هەیە؟ کۆکردنەوەمان هەیە. دوای کە ئەم دوو نرخەمە کەڕەت کرد ئەبێ کۆکێنەوە لەگەڵ ئەی لە ئیندێکسی سفرە. یەم ئەی لە ئیندێکسی سفرە خەمە ناو ڕێجستەری کەوە بۆ نمونە دی ئێڵ. ڕەموڤی دی ئێڵ چی تێکە؟ نرخی ئەی لە ئیندێکسی سفرم بۆ تێکە بەم شێوەیە. اینجا یەم ئادی ئەی ئێڵەکەم لەگەڵ دی ئێڵە بەم شێوەیە. ئێستا ئەی لە ئیندێکسی سفرە خۆی شەشە، و ئەمیش سێ کەڕە دوو کرایە شەش. شەش زائیدە شەش ئەکاتە دوانزە. ساگەر سێکین سە سێ ئەمە دوو بوو بە شەش. دی ئێڵ ئێستا شەشی تیایە، زائیدی ئەی ئێڵەکە هەبێ. ئێستا لێرە سی نووسیەوە، ئەمە بە هێکسا دەسیمەڵە. ئێستا ئەگەر سەیری کەین وەکوی بینن بە دیسیمەڵ دوانزەیە، کاتە تەواوە. ئەنجاین دابەشی چیەکەن؟ ئەبێ دابەشی ئەی ئێڵ هەموو نرخەکە چۆتە ئەی ئێڵە، بێ دابەشی ئەی لە ئیندێکسی سێ بکەین. یەم چیەکەم مووی ئەی لە ئیندێکسی سێ یەکەم یخەمە ناو بی ئێڵەوە، ئەمیش بە هەمانشەوە ئەی لە ئیندێکسی سێیە کە چەندیتیایە؟ دووتیایە. جایە مەڵێم دبی بی ئێڵکە، واتە ئەی ئێڵ دابەشی بی ئێڵکە کە ئێستا چەندیتیایە؟ دووتیایە. دوانزە دابەشی دوو ئەکاتەوە شەش، کاتە ئێستا بێ لە ئاخیرە ئەی ئێڵ کاتەوە شەش. ساگەڕانی کەین؟ سە سێیتیایە، ئەبێ بە شەش، اینجا ئێستا بێ بە دوانزە، اینجا ئێستا ئەبێ جارێکتر ببێتەوە بە شەش. وەکوی بینن بۆ بە شەش. ئێستا من نرخەکەم قسەتە لەناو بی ئێڵە، ئەبێ بیخەمە ناو ئێکسەوە. هەر حتا دی ئێ ئێڵێ چی مووی ئێکس ئەی ئێڵکە، کاتە نرخی ئەی ئێڵ بخەڕە ناو ئێکسەوە. ساگەڕانی کەینەوە؟ وەکوی بینن ئێستا بێ ئێکس چەندی تیا بێ؟ شەش تیا بێ. وەکوی بینن ئێکس ئێستا شەش ئێکسا دەسیمەڵی تیایە. بەمەش گەشتنە کۆتایی ڤیدیۆکە، هیوادارم سوتا لێ بینی بێ. تا کاتێکە خواتە.